سڵاوتان لێبێت بەڕێزان، ئەوەی دەیبینن دیمەنی ڕووداوێکی هاتوسۆی سەختە لە شەقامی شەهیدانی حاجیاوە. بە گوێرەی زانیاریەکانی ئێمە چەند کەسێک بریندار بوون. دۆخی یەکێک لە شوفێرەکان جێگەی مەترسیە. ڕووداوەکە لە نێوان سێ ئوتومبیلدا ڕووی داوە. ئەوە ئوتومبیلیش ترە کە لە ڕووداوەکەدا بووە. ئەو ئوتومبیلیان لە جۆری بیێمە. وەکو دەبینن ژمارەیەکی زۆر هاوڵاتی لە شوێنی ڕووداوەکەدا کۆبوونەوە. ئوتومبیلێکی تر لە ڕووداوەکەدا لە جۆری مەلیکەیە وەکو دەبینن. بەداخەوە قوربانی هەیە لە ڕووداوەکەدا، بەڵام تاوەکو ئێستا هیچ ئامارێک پشتڕاست نەکراوەتەوە بەوەی کە چەند بریندارن و ئایا کەس گیانی لە دەستداوە لە ڕووداوەکەدا یاخود نا. ڕووداوەکە لە شەقامی شەهیدانە لە ناحیەی حاجیەوە. وەکو دەبینن ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان هاتوونە شوێنی ڕووداوەکە. بینەرانی خۆشەویست، ئەو دیمەنەی دیبینن دیمەنی ڕووداوێکی هاتوچۆی سەختە لە نێوان سێ ئوتومبیلدا لە شەقامی شەهیدانی حاجیاوا ڕوویداوە. بەداخەوە چەند قوربانیەکەی لە ڕووداوەکەدا، بەڵام تاوەکو ئێستا هیچ زانیاریەک پشتڕاست نەکراوەتەوە لەوەی کە کەس گیانی لەدەستداوە لە ڕووداوەکە یاخود نا، بەڵام شوفێری هەرسوو ئوتومبیلەکە بریندارن. ڕووداوەکە لە نێوان سێ ئوتومبیلدا بووە. وەکو دەبینن ئەو ئوتومبیلەی ناوەڕاستی ڕێگاکە بە توندی خۆی پێدا کێشراوە. ئوتومبیلێکی تر لە جۆری مەلیکەیە، وەکو دەبینن چۆتە ئەو بەری ڕێگاکە. ئوتومبیلێکی تریش لە جۆری بیئێمە. هیوای سەلامەتی دەخوازین بۆ سەرجەم ئەو بریندارانەی لەو ڕووداوەدا بریندار بوون. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەکتان ئێمە لێرەدا پەخشی ڕاستەخۆکە کۆتایی پێدەنین. ئەگەر هەست هەر هەواڵێکی نوێ یاخود زانیاری شوێنی لەسەر ڕووداوەکەدا هەبوو لە ڕێگەی پەیجی حاجیاوانیزەوە بە ئێوەی دەگەێنین. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک و هیوای سەلامەتی و چاکبوونەوە بۆ بریندارەکان دەخوازین.